الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. الحديث السابع: عن أبي رقية تميم بن أوس الداري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. ئەم فەرموودەیە خۆشەویستان باسی گرنگی نەسیحەتەکە، بۆیە فایدەی لەم حەدیسە بەیان و عظیم النصيحة بين المسلمين، بيان عظیم النصيحة بين المسلمين، گرنگی ئامۆژگاری لە نێوان مسلمانان. الدين النصيحة، الدين النصيحة يعني دین چییە؟ بریتییە لە ئامۆژگاری. یعنی ئەمە گرنگی ئامۆژگاریمان بۆ باسەکە، یعنی ئامۆژگاری ئەوەنە گرنگە وەکەئەنەما دین هەمووی چییە؟ هەمووی ئامۆژگاریە. وەک چۆن پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ الحج عرفة. معنای چییە الحج عرفة؟ خۆ حەج بەس ئەوە نییە کە لە سەر کێوی عەرەفە بوەستی، ئەرکان تری هەیە، واجباتی هەیە، مستحباتی هەیە، بەڵام ئەوەی لەسەر کێوی عەرەفە نەوەستێ ئەوە حەجی بۆ حساو نییە. بۆیە ئەفەرمێ الدین ئەو الحج عرفة، یعنی واتە حەجکردن ئەوەیە کە تۆ لەسەر کێوی عەرەفە بوەستی. ئێمە لەو لە دەرسێکانە باسی ئەرکانی حەجمان کرد، تەنازانم لە دانەیەکیان چی بوو، بەس وتمان چوار ڕوکنە، وتمان حەج چوار ڕوکنە، یەکی لەوانە الوقوف بعرفة، وتمان الوقوف بعرفة. بۆیە ئەمە باسی گرنگی ئامۆژگاریمان بۆ کە لە ئاینی پیرۆزی ئیسلام. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ هذا حديث عظيم الشأن وعليه مدار الإسلام، هذا حديث عظيم الشأن وعليه مدار الإسلام. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەم فەرموودەیە گرنگیەکی زۆری هەیە، عليه مدار الإسلام، یعنی ئیسلام لەسەر ئەمە یعنی کۆبووەتەوە. ئیسلام چییە؟ ئیسلام ئامۆژگاریکردنە. ئەی جملة أحاديث تدور عليه السنة، واتە ئەمە یعنی کۆمەڵێ فەرموودەیە کە سنت لەسەر ئەو فەرموودانە وەستاوە. فائدەیەکی تر بەیان مەصادر النصح، بەیان و مەصادر النصح ئەو بەیان مەصادر في النصيحة، یعنی نصیحەت کردن چییە؟ لە چەند شتە؟ ئەلەم چەند شتەیە، چەند خاڵەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی کرد کاتی کەوتی إن النبي صلی الله عليه وسلم قال الدين النصيحة، قلنا لمن يا رسول الله؟ ئامۆژگاری کێ و ئامۆژگاری چی؟ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە وەڵام وتی چی؟ لله. یەکەم شت بۆ ئامۆژگاری بۆ خوای پەروەردگار. معنای چییە ئامۆژگاری بۆ خوای گەورە؟ ئەوش لە چەند خاڵێک بۆمان ڕوون ئەبێتەوە. یەکەم شت الئیمان بالله، واتە ئامۆژگاری خوای پەروەردگار ئەوەیە کە ئیمانت بە خوای گەورە هەبێ، ئەو ئامۆژگاری خوای گەورەیە. دووەم عدم الإشراك به، دووەم خاڵ کە تۆ شەریک بە خوای گەورە قرار نەدەیت. دوای کە ئیمانت بە خوای پەروەردگار هێنا، کە لە دەرزەکانی ڕابردوو باسی ئیمانمان کرد، وتمان ئیمان چوار شتە: ئیمان بە وجودی خوای گەورە، بە ڕبوبیەتی خوای گەورە، بە ئیلاهیەتی خوای گەورە و ئەسماء و صفاتی. وەنە؟ دووەم خاڵ عدم الإشراك، کە ئیمانت هێنا بە خوای گەورە ئەوەیە کە شەریکی بۆ قرار نەدەی، نە پێغەمبەرێک، نە مەلائیکە، نە جنیەکان، نە ئەولیا، نە صالحین، نەش کەسی غەیری ئەوان کە کەسی خراپ و بە ساحر و کەذاب و دەجال بن. سێم خاڵ تنزيه الله عز وجل عن النقائص والعيوب. النصيحة لله ئامۆژگاری خوای گەورە چییە؟ ئەوەیە کە تۆ خوای پەروەردگار پاک ڕابگری لە عەیب و عاد، لە نوقسانی. تنزيه الله عن النقائص والعيوب، خوای گەورە پاک ڕاگری لە نقصانی و عەیب و عار. چوارەم امتثال أمره وترك ما نهى عنه، امتثال امره وترک ما نهى عنه، فەرمانەکانی خوای پەروەردگار جێبەجێ بکەی و ئەو شتانەی کە خوای گەورە لێتی قەدەغە کردووە وازی لێ بێنی. النصیحە لکتاب اللە چییە؟ دووەم خاڵ النصیحە لکتاب اللە کە کتاب اللە چییە؟ قورآن لەسەر ئومەتی محمد علیه الصلاة والسلام. یەکەم شت بیر و باوەڕت وابێ أنها كلام الله عز وجل، أنه كلام الله عز وجل، قورآن وشەی خوای پەروەردگار ئەو قسەی خوای گەورەیە بە لەفظ و بە مەعناش، أنه كلام الله عز وجل القرآن. دووەم تقبل عليه بالتلاوات الثلاثة، کتابەکەی خوای پەروەردگار کە قورئانی پیرۆزە تۆ بە هەر سێ شێوازەکەی بیخوێنیتەوە، کە سێ شێوازمان هەیە بۆ تیلاوەتی خوای گەورە، چونکە تیلاوەتی قورئانی پیرۆز، چونکە لە قورئانی پیرۆزە زۆر هەموو جا کە باسی تیلاوە ئەکرێ معنای ئەوە نییە کە تۆ با بلێین بەس بیڵێیتەوە بیخوێنیتەوە. هەندێ جار تیلاوە بە معنای چی تێ؟ شوێنکەوتن. وأن أتلو القرآن، وأن أتلو القرآن بمعنى أن أتبع القرآن، واتە شوێن قورآن بکەوم. أتلو القرآن لێرە بە معنای شوێنکەوتنی قورآنە. ئەو سێ خاڵە چییە؟ لسان و قەلب و عەمەل. تلاوات الثلاثە چییە؟ زمانت کە بیخوێنیتەوە لەفزەکانی و بە دڵش ئاگات لێی بێ، ئێتر بە کردەوەش کردەوەی پێ بکەی. یانی یەک دانەیەکیان کافی نییە، کافی نییە تۆ بەسەوە قورئان بیلێیتەوە و بیخوێنیتەوە ڕۆژانە و ئەجر و پاداشتێکی زۆر دەسەکەوێ. الحرف بە چەند حەسەنەیە؟ عشر حەسەنات. بەڵام ئەمە بەس ئەجری خوێندنەکە، ئەی شوێنکەوتنی ئەوش کە بە چی و چییە؟ بە دڵ و بە کردەوە. بە دڵ ئاگات لێی بێ، تێبگەی لە مەعناکانی، و بەلاشەش امتثال الأوامر. قورئان داوای چیت لێ ئەکا؟ کردەوەی پێ بکەی بە گوێرەی ئەو کردەوانە، کردەوەکانی ڕۆژانەت ئەنجام بدەیت. بۆیە عائشە ڕەزای خوای لێ بێ دەربارەی ئەخلاقی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پرسیاریان لێ گرتی چی؟ كان خلقه القرآن. هەنێک کەسە لێن كان قرآنا يمشي. ئەمە ئەم لەفظە لە لای ئەشاعیرەوانەوە نێزیکترە، چکۆن ئەوان لێن الكلام مخلوق. بۆیە توش بلێ كان قرآنا يمشي يعني كأنما قرآن يمشي. هەرچەند لەوانەیە مەقصدیان شەوە نەبێ و هەنێ عولەما لێن کێشەی نییە ئەو لەفظە، بەڵام باشتر وایە کە لەفظەکەی خۆی عائشە ڕەزای خوای لێ بێ کەوتی چی؟ كان خلقه القرآن. ئەخلاقی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قورئان بووە، واتە یعنی بە گوێرەی قورئان کردەوەی کردووە، چی لە بیر و باوەڕی، چی لە هەڵسوکەوتی لەگەر خێزانیە، لەگەر منداڵیە، لەگەر دراوسێی، لەگەر دژمنی، لەگەر خۆشەویستەکانی، لەگەر ئێتر لەگەر هەموو کەسێکە، لەگەر ئەو کەسانی کە سەرپێچی فەرمانی خوای گەورە ئەکەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە گوێرەی قورئان مامەلەی لەگەریان کردووە. سێیەم النصيحة للرسول عليه الصلاة والسلام لله ولكتابه ولرسوله. رسوله كيا؟ محمد عليه الصلاة والسلام پێغەمبەری خۆمان صلى الله عليه وسلم. یەکەم خاڵ ئەوش بەوە دەست دێت کە تصدیق رسالته، باوەڕت هەبێ بە پەیامەکەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم کە قورئانە کە پێشەوە باسمان کرد. تصدیق رسالته. دووەم الإيمان بجميع ما جاء به، ئیمان هێنان بە هەموو ئەو شتانەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هاوردیەتی دەربارەی دینی ئیسلام، چی لە قورئان بێت چی لە سوننەت بێ، بەڵام سوننەت بە مەرجێک کە صحیح بێت، کە صحیح بێ لاواز نەبێت. سێیەم خاڵ طاعته، طاعەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، نصیحەتکردن بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەسەرمان چییە؟ ئەوەیە کە ئێمە طاعەتی و گوێڕایەلی پێغەمبەری خوا بکەین علیه الصلاة والسلام. ما أمرتكم به من أمر فأتوا به ما استطعتم. چۆن بە گوێرەی توانا ئەو فەرمانانەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەبێ ئەنجامی بدەین. وما نهيتكم عنه فانتهوا، بەڵام ئەوانەی کە قەدەغەم لێتان کردووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ وازی لێ بهێنن. ئەلەیراکە نەیوت ما استطعتم، چونکە نەهی هەموو کەس ئەتوانێ خۆی دوور بخاتەوە لە شتی خراپ، ئەوانەی کە کە داوات لێ ئەکرێ مەیکە، وەکو ئەوە نییە داوات لێ ئەکرێ بیکە. ئیسە تۆ ئەڕۆیتە لای دکتۆرێ، دکتۆر پێتە لێ ئەمە بخۆ، ئەمە بخۆ، ئەو بخۆ، ئەو ڕیاضە بکە، لەوانەیە هەنێکیان لێی پێم ناکرێ، من پێم ناکرێ، بەڵام کەوتی ئەمە مەخۆ، ئەوە مەخۆ، ئەوەیان مەکە، ئەو ئاوا هەڵمەسە، ئاوا پاڵ مەکەوە، ئەمە هەموو کەسێ توانی بیکە، هەموو کەسێ توانی بیکە. بەڵام داواکردن لێت شتەکان بکەی ئەوەیان قورسترە. بۆیە تاعەتەکان، ئەوە شتانی کە فەرمان پێکراوە بیکەی، ئەوامر قورسترە لە نەواهی، چکە ئەوامر تاقەتی گەرەکە و بۆیە خوای گەورە فەرمانی کردووە لا يكلف الله نفسا إلا وسعها لە فەرمانەکان. ئەمە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. چوارەم خاڵ احیاء سنته والدعوة الى شریعته، زیندووکردنەوەی سنەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ڕێبازی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە عەقیدەی، لە ئەخلاقی، لە هەڵسوکەوتی، لە معامەلەکردنی، ئەمانە هەمووی ئەتوانی سنەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ناو خەڵکی و لە خۆت و لە ماڵ و منداڵت زیندوو بکەیتەوە و هەڵسیک و هەڵسوکەوتی پێ بکەی، احیاء سنته و الدعوة الی شریعته، چونکە وتمان ئەگەر خۆت ئەنجامت دا پێوستە لەسەرتش ئەو خێرە بگەینتە خەڵکیش، چونکە خوای گەورە لە سوڕەتی عەسر چی ئەفەرمێ؟ والعصر إن الإنسان لفی خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات. ئەمە بۆ کێیە؟ بۆ خۆتە. آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق بۆ غەیری خۆتە. وتواصوا بالحق وتواصوا بالصبر، پێوستە لەسەر سەبر بگری سەر دەعوەکەت. النصيحة للرسول صلى الله عليه وسلم. پێنجەمین خاڵ كثرة الصلاة والسلام عليه، زۆر صلوات دان لەسەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و زۆر سەلام کردن لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. هەندێک کەس ئەلێن صلى الله على محمد، صلى الله على محمد، ئەمە کفایەت نییە. صلى الله عليه وسلم، اللهم صل وسلم على نبينا محمد. چونکە خوای گەورە فەرمێ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا چی؟ صلوا عليه وسلموا تسليما. يعني بس صلوات نا، سلام کردنش لێی عليه الصلاة والسلام. وصحابة وتیان ئەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم زانیمان چۆن علمنا كيف نصلي عليك فكيف نسلم عليك؟ قال قولوا اللهم صل، أو يعني كيف نسلم عليك فكيف نصلي عليك؟ قال قولوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. تاكو تاي فرمودك. شەشەمین خاڵ محبة أهل بيته، خۆشەویستنی کێ؟ ئال و بەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە خێزانەکانی ئەگرێتەوە و منداڵەکانی ئەگرێتەوە و کەس و کاری پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە نێزگن لێی سڵەی ڕەحمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بۆیە زیاتر کە ئەو کەسانە ئەگرێتەوە کە ئەهل و بەیتی پێغەمبەری خوان عليه الصلاة والسلام خێزانەکانین. دوو طائفە هەن دەربارەی ئال و بەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. طائفەیەکیان جەفایان هەیە، جوێنیان پێدەن، بە کافریان ئەزانن، طعنیان لێدەن، کیان پێوترێوانە؟ نواصب، نواصب الذين ناصبوا الأعداء لعلي وآل علي وآل پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. و مقابلی ئەوانش کێن کە ڕەوافضن، کە ئەوان غلو ئەکەن لە ئال و بەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، هاوەریان پێکەن و ئەیان پەرستن لە غەیری خوای گەورە. محبة أهل بيته. حوتمين مجانبة الإحداث والابتداع في دينه، يعني وازهێنان و دوورکەوتنەوە لە چی؟ لەوەی کە لە دینی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تۆ شتی تازە و داهێنە بخەیتە ناو دینەکەیەوە کە ئەو پێ ڕازی نەبووە و نەهی لێی کردووە عليه الصلاة والسلام. نصيحتي چوارەم ولأئمة المسلمين. أئمة المسلمين دوو جۆرن، پێشەوایانی مسلمانان کێ و کێن؟ حکام والعلماء، حاکمەکان و دەسەڵاتداران و لەگەر علەمای مسلمانان. ئەو دوو تاقمە گۆڕایلیان واجبە کاتێکە فەرمانەکانیان و ئەو شتانەی کە فەرمان پێکەن بە ئەندازەی فەرمانی خوای گەورە بێ، بە جۆری بە جۆرەی ینی تاعەت و. ئەوامرەکانی خوای پەروەردگار بێ. ئەگەر مەعسیەت بوو ئەوە گوێڕایەلیان ناکرێ. بۆ یەکەم خاڵ طاعتهم في غير معصية، طاعتهم في غير معصية، گوێڕایەلی فەرمانەکانیان بەڵام سەرپێچی فەرمانی خوای پەروەردگاری تیانە بێ یان مەعسیەتی خوای گەورە تیانە بێ. چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ لا طاعة لمخلوق في معصية الخالق، لا طاعة لمخلوق في معصية الخالق، طاعەتی هیچ کەسێک ناکرێ کاتێکە ئەو طاعەتی ئەو کەسە سەرپێچی فەرمانی خوای پەروەردگاری تیا بێ. دووەم خاڵ عدم الخروج على الحكام، وتمان دوو تاخمن علەما و حکام. حکام دەسەڵاتداران نابێ خروج بکەینە سەریان، کاتێک کە موسڵمان نابێ خروج بکەینە سەریان. سێیەم مناصحتهم بالضوابط الشرعية، ئەمەیان هەردووکیان ئەگرێتەوە، علەما و حکام ئەگرێتەوە، ئامۆژگاری بە گوێرەی ئەو یعنی خاڵانەی کە یان ئەو شینانەی کە خوا لە دینی خوای پەروەردگار هاتووە. مناصحتهم بالضوابط الشرعية، نەک هەر لە خۆمانەوە، هەندێ جار هەندێک کەس هەیە نەسیحەتیان ئەکا و بە هەڵە نەسیحەتیان ئەکا، ئەسڵەن فەرمانیان بە باتڵ پێکا، خۆی غەڵەتە بەڵام وازانێ ئەوان غەڵەتن، بەڵام لە حەقیقەت ئەم خۆی غەڵەتە. بۆیە ئینسان کاتی نەسیحەتی هەچ کەسێکە چی جا ئەگەر عولەما بێ و یان حکام بێ، ئەبێ بزانێ ئەم فەرمانە کە فەرمانی پێ ئەکا چییە کە دینی خوای گەورەیە و حەقە و لە شوێن خۆیەتی. مناصحة بالضوابط الشرعية. چوارەم خاڵ التعاون معهم على البر والتقوى، ئەمەش هەردوو جۆرەکەیان ئەگرێتەوە، هەم حکام هەم علەما، یارمەتی دەریان و تەعاونکردن لەگەریان لەسەر چی؟ لەسەر بڕ و تەقوا، لەسەر بڕ و تەقوا، وەکو خوای گەورە فەرمانی پێکردو لە سورەتی مائیدە، خوای گەورە فەرمێ چی؟ وتعاونوا على البر والتقوى. ئەمە هەموو کەسێک ئەگرێتەوە، ئینسانی باوەڕدار ئەگرێتەوە، ئینسانی کافرش ئەگرێتەوە، و دەسەڵاتداران ئەگرێتەوە، و عامەتی خەڵکی ئەگرێتەوە، و عولەمایان ئەگرێتەوە، هەمویان تو تەعاونەکەی لەگەریان لەسەر چی؟ ئەساسی تەقوا و بر و تەقوا. پێنجەمین جۆر لەو کەسانەی کەوا ئێمە پێویستە ئامۆژگاریان بکەین کێن؟ عامەتی خەڵکی. عامەتی خەڵکی پێویستە لەسەرمان کە ئێمە ئامۆژگاریان بکەین و نەسیحەتیان بکەین لەسەر چی؟ لەسەر ئەم خاڵانە. یەکەم ئرشادهم لمصالحهم دینیە و دنیویە، ئامۆژگاری خەڵکی بکەی لەسەر دوو مەسڵەحەت، مەسڵەحەتی دین و مەسڵەحەتی دنیاش. یعنی تو کەسێک ئەیبینی با بڵێن تاوانەکە ئەبێ ئامۆژگاری بکەی، کەسێک کە بینی هەڵە ئەکا لە نوێژیە، لە ڕۆژۆکەی، لە دەست نوێژی، لە هەموو کارێکی کە ئەنجامی ئەدا لە کاری عیبادەت، پێویستە لەسەر چی بکەی؟ یعنی ئامۆژگاری بکەی ئەو هەڵەی بۆ ڕاست کەیتەوە. و لە دنیاش ئەی برایەک تەبینی، کەسێکە بینی، مسلمانێکە بینی یعنی بە هەڵەیە چووە لە کارێ لە کەساباتی دنیاە، یان تەعاملی لەگەر خەڵکیەکە، یان لەگەر کەسێکە خراپە تەعاملەکە، تو شارەزای لەو بوارەی ئەوەوە ئامۆژگاری کە برێ ئەمە وا نابێ، ئەمە ئەوها بێ. چی لە بواری طب بێ، لە بواری هەندەسە بێ، لە بواری محامات بێ، لە هەرچ بوارێ بێ لەو بوارانەی کە ئەو ئیشی تێ ئەکا و تو ئەزانی ئەو شتەی غەڵەتە، واجبە لەسەرت کە ئامۆژگاری بکەی. خاڵی دووەم کەف الأذى عنهم، ئەگەر تو ناتوانی چاکەیان بەرامبەر بکەی ئەبێ چی نەکەی؟ خراپەیان بەرامبەر مەکە. ئەوش لە فەرموودەکە هاتووە کە ئەو سەحابەیە ڕەزای خوای لێ بێ پرسیاری کرد لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یعنی چی باشە بیکەم؟ ئەوش کۆمەڵێ ئامۆژگاری کرد. ئاخر شت وتی ئەگەر نەمتوانی چاکە لەگەر کەسە بکەم، وتی کف ئەذاکە عنهم، یعنی کف ئەذاکە عنهم، زەلەرت لێیان بگەڕێنەوە و خراپەیان بەرامبەر مەکە. خاڵی سێیەم تعلیمهم ما یجهلون، ئەو شتێک کە ئەوان نایزانن فێریان بکەی، چی لە دین چی لە دنیا. سێیەم خاڵ، یان چوارەم ستر عیوبهم، ستر عیوبهم، عیب و عاری مسلمانان داپۆشە. ئینسانی مسلمان داپۆشەرە، عیبێکی بینی لە براکەی لە کەسێک مسلمانە، عیبەکەی داپۆشێ، ڕواچیەکە نەسیحەتیەکە. بەڵام ئینسانی منافق و ئینسانی مبتدع چیەکەن؟ فەضحێکەن ئەوە یعنی عەیبەکەی ئاشکرا بۆ هەموو کەسێکەن. بەڕاستی ئەم خاڵەش یعنی لە مەسەلەی غەیبەتکردن خۆشەویستان یعنی ئەو کەسەی کە خەلەلێکی هەیە تو خەلەلێکی ئەو کەسە ئەزانی ئەبێ یەکەم کەس ئەو کەسە خۆی بێت چونکە ئەو خۆی بێ بزانێ پێی بزانێ ئەو شتە چونکە ئەو خەلەلە لەوە پێویست ناکە خەڵکی خەلەلەکەی بزانن. چونکە خەڵکی ئەگەر خەلەلەکەی بزانن ئەم هیچ سوودێک نابینێ و خەڵکی سوود نابینن کە خەلەلی ئەم کەسە بزانن ئللا مەگەر شتێک پێوەستی یعنی پەیوەندی بە خەڵکەوە هەبێت زەلەرەکەی بۆ خەڵکی بێ وەکو علەما باسیان کردەوە لە شەش حاڵەت بۆت هەیە غەیبەتی کەسێک بکەی لە شەش حاڵەت. بۆ شکات کردن، بۆ پێناسنی پێناسینی کەسێک بۆ کەسێک کە ئیشی پێیەتی یان بۆ حاکم یان بۆ ئەو شتانە یان کەسێکی مبتدع بۆی خەڵکی بیناسێ یان کەسێکی قۆڵبڕ بۆی خەڵکی بیناسێ ئەتر شەش خاڵە و ئیلا لە غەیری ئەو شخصە نابێ ئەو عەیبە بۆ کەستر باس بکرێ. بەڵام بەداخەوە ئیمڕۆ عەیبەکە لە منە هەموو خەڵکەزانن بەڵام خۆم نازانم. ئەمە بەڕاستی خەلەلێکی گەلێک گەورەیە ئاگاداری بین. چوارەم ئەمرهم ئەو پێنجەم ئەمرهم بالمعروف فەرمانکردن بالمعروف ونهيهم عن المنكر فەرمانیان پێکەی بە چاکە و نەهیان لێ بکەی لە شتی خراپ. بۆیە قاعیدەیەکمان لێ كل ما كان من حقوق المسلم على المسلم فهو من النصيحة هەر شتێک هاتووە کە حەقی مسلمان بێت بەسەر مسلمانەوە ئەوە چییە؟ ئەوە لە نەسیحەتە. لەو فەرمودەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە فەرمی حق المسلم على المسلم چەند؟ خمس وانە؟ نا پێنج شتە. رد السلام و تشمیت العاطس و اتباع الجنازە تر ئەو شتانە ئەوە هەمووی نەسیحەتە تۆ ئەگەر ئەم پێنج خاڵە تەتبیق بکەی بەرامبەر خەڵکی ئەوە تۆ ئامۆژگاری و نەسیحەتی عامەی مسلمانانت کردووە. النصيحة لها آداب نەسیحەتکردن ئاداب و ڕەوشتی خۆی هەیە پێویستە ئێمە بیگرینە بەر حتى تنشرح الصدور له بۆ ئەوەی ئەو ئامۆژگاریەی تو وەربگیرێت ئەو نەسیحەتەی تو وەربگیرێ دڵەکان بۆی بکرێتەوە چونکە دڵەکان کلیلیان هەیە وەکو دەرگایان هەیە ئەگەر کلیلی ئەو دەرگایە نەزانی ئەوە دڵەکانت بۆ ناکرێتەوە. بۆیە کەسانێک هەیە بانگخوازن دەعوە ئەکەن چەنای چەند ساڵە مزگەوتەکەی دوو سەرە زیاتر نییە. کەس لە لای نوێژ ناکا کەس حەزی بە چارەی نییە بۆ لەبەری دەرگای دڵەکان نازانێ وا ئەزانێ ئەوەیە هەرچی هەیە هاتە دەمێ بیرێ هەرچی ئەبینێ ناو خەڵکی باسی کا وا نییە ليس كل ما يعلم يقال هەموو شتێک کە تۆ ئەیزانی نابێ باسی بکەی و لە هەموو شوێنێک نابێ باس بکرێ و بۆ هەموو کەسێک نابێ باس بکرێ. ئەبێ بە یانی کەسەکان بناسی شارەزایان بی چۆ چی ئوسلوبێ بەکار بێنی قسەی لەگەرە بکەی نەسیحەتی بکەی هەندێ جار بەخۆت ناکرێ کەسانی تر ئەناری هەندێ ئیمام و خەتیب هەیە هەندێ هەندێ کەسێ وتارەکانی زەقن ڕەقن خەڵکی لێ وەرناگرن دڵەکان کلیلیان هەیە پێویستە کلیلەکان وەربگرین. وتمان یەکەم شت لە ئادابی نەسیحەت چییە؟ الإخلاص ئیخلاص بۆ خوای پەروەردگار یعنی تو ئامۆژگاری خەڵکەکەی مەبەستت کێیە؟ ڕەزامەندی خوای گەورەیە نەک لەبەر ڕیاکردنت بێ نەک لەبەرەوەی کە مەشهور بینە ناو خەڵک کەسانێک هەیە ئیتر لە فەیسبوک و تویتەر و تیک تۆک و ئەمانە یعنی دایمە چاوی لەسەر چییە؟ عدد المشاهدین یان عدد المعجبین یان عدد المشارکین دایمە چاوی لەبانەوەیە ئەگە کەم بێ دڵی سەغڵەتە بێ ئەگە زۆر بێ دڵخۆشە بێ خراپ نییە کە نیەتت بۆ خوای گەورە بێ پێت ناخۆش بێت کە تەئسیرت کەمە لەسەر خەڵکی و پێتش خۆش بێ کە تەئسیرت هەیە لەسەر خەڵکی بەڵام نیەتەکەت بۆ خوا بێ نیەتەکەت بۆ خوایە بەڵام پێت خۆشە چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ڕۆژی خەیبەر بە عەلی چی وت؟ لئن يهدي الله بك رجلا واحدا خيرا خير لك من حمر النعم. لە هوشتری سور باشترە بۆ تو کە یەک کەسێ لە ژێر دەستت خوای گەورە هیدایەتی بدا دڵخۆشە بین ئێمە کاتێ ببین یعنی. ئامۆژگاریەکانمان، دەرسەکانمان، وتارەکانمان تەئسیرمان کردووە لە خەڵکی و خەڵکی ئیستیجابەی کردووە، لە ڕۆژی قیامەت ئەو هەموو خەڵکە لە میزانی حەسەناتی تۆیە. لۆ لاشەوە کە ببینی کە من یعنی دیارە خەلەلێکم هەیە من بۆی پێویستە خۆ لەسەرم مراجعەی خۆم بکەم و چاوی بخشێنمە وتارەکانمە، چاوی بخشێنمە نەسیحەتەکانمە، چاوی بخشێنمە دەرس و دروستەکانمە و نیەتەکەمە، بزان خەلەل لە کوێ هەیە بۆ ئەوەی چارەسەری بکەم. بەڵام وام لێ نەکە کە خەڵکێکی زۆر متابعەم بکەم تووشی غرور بێم، تووشی عجب بێم، و لەو لاشەوە کە کەم خەڵک متابعەم ئەکە وام لێ نەکە مەیئوس بم، نا هەوڵی باشتر ئەدەم، هەوڵی چاکتر ئەدەم. بەڵام نیەتم ڕەزامەندی خوای گەورەیە ڕێتمان نەک ڕیا و سمعەت و شوهرەت یان الفضیحە ئامۆژگاری خەڵکەکەی بۆی فەضحی کەی. هەندێک کەس هەیە وەڵی ئەنووسێ ئامۆژگاری فڵان کەسەکەین خۆشمانەوە لەبەر خوای گەورە نەسیحەتەکەین، برا ئەمە بۆ خەڵکی تم بۆ فەضیحەتە وەڵڵا بۆ نەسیحەتت نییە، بۆ ئەم عالەمە بزانێ بۆ ناڕۆی دوو بە دوو لەگەری قسە بکەی بەڵام لە فەیسبوک و لە تویتەر و لەمانە لە هەموو شوێنەکە بڵاوی ئەکەیتەوە ئەمە فەضیحەتە ئەمە نەسیحەت نییە. بۆیە عەلامەتی ئینسانی مونافق چییە؟ الفضیحە کە فەضیحەت. خاڵی دووەم ان لا تکتم النصیحە لأحد یانی نەیشاریتەوە ئامۆژگاری هیچ کەسێ مەیشارەوە یانی هەر لە دڵت بمێنێ و کابرا پێی نەزانێ خەلەلی هەیە دە ساڵە برادەرتە ئیستاکەش پێیت نەوتە ئەم خەلەلەت هەیە وا مەبە چونکە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ المؤمن مرآة المؤمن ئینسانی مسلمان ئاوێنەی مسلمانە ئاوێنەی براکەیەتی تۆ ڕۆیتە پێش ئاوێنە بۆی خۆت جوان کەی بۆی خەلەلێکت هەبوو چاکی کەی ئێ ئاوا بە بۆی خەلەلێکی هەبوو پێی بلێ چاکەیەکی هەبوو مەدحی کە سەنای لەسەر بکە ئەگەر زانیت تووشی غرور و عجب نایە. و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ اذا استنصحک فانصحه ئەگەر مسلمانێک داوای ئامۆژگاری لێت کرد ئامۆژگاری بکە داوای ئامۆژگاری لێت کرد معنای ئەوە نییە بە زمان پێت بلێ نا یعنی تو عیب و عارت لێی بینی خەلەلێکیت لێی بینی ئامۆژگاری بکە. خاڵی سێیەم، استخدام احسن الاسالیب، بەکارهێنانی چاکترین ئوسلوب، ادع الی سبیل ربک چی؟ بالحکمە والموعظە الحسنە وجادلهم بالتی هی احسن. خاڵی چوارەم، ان تکون النصیحە فی السر، ئەمەش باسمان کرد وەکو نەکەی شافعی ئەفەرمێ تعمدنی بنصحک بانفرادی. پێنجەمین خاڵ امتثالک فی امر فی امر تأمر به، بە خەڵکی ئەلێی ئاوها بکەن خۆتش نایکەی، بە خەڵکی ئەلێی ئەوە مەکەن خۆتش نایکەی، خەڵک بە قسەت ناکا واللە. بە خەڵکە لێی توڕە مەبن خۆتش یەکەم کەسی توڕە ئەبی، بە خەڵکە لێی حەرام مەخۆن خۆت حەرامت بۆ بێتە بەردەمت خۆتی لێ ناپارێزی، بە خەڵکی لێی سێری ئافرەت مەکەن خۆت سێری ئەکەی، بە خەڵکی لێن شەو نوێژ بکە خۆت شەو نوێژ ناکەی. ئەگێڕنەوە کە حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێ بێ عەبدەکان کۆیلەکان هاتن بۆ لای یعنی شکاتیان نەکرد لە ئەوانەی کەوا سەیدیانن. ئامۆژگاری خەڵک بکە لەسەر ئەوە. ماوەیەکی پێچوو حەسەنی بەسڕی ئامۆژگاری نەکرد. دوایی ئەو ماوەیە ئامۆژگاریانی کەوتی خەڵکی نەلگەر کۆیلەکانتان چاک بن. هاتن بۆ لای کۆیلەکان وتیان ئەی حەسەن ئێمە چەند چەندێکە پێتمان وت ئەی بۆ ئامۆژگاریان نەکرد؟ وتی من کۆیلەم نەبوو، عەبدم نەبوو، ڕۆیشت هەتا توانیم پارەی کۆیلەیەک یعنی پیاکەم ڕۆیشتم کۆیلەیەکم کڕی و چاکەم لەگەرێ کرد و ئازادم کرد ئەو جا بە خەڵکی ئەلێم چاک من لەگەر کۆیلەیە. بۆیە یعنی پێوەستە لەسەرمان یعنی کاتێک کە فەرمان بە شتێکەکەین ئەگەر خۆمان لە توانامان هەیە، چونکە هەنێ جارێ من فەرمانەکەم بە خەڵکی زەکات بدەن، ئێم پارەم نییە زەکات بدەم چی بکەم؟ نا، لە شتێکە لە توانای خۆت هەیە یان شتەکە یعنی وەک واجبە یعنی وەکو فەرزەکانە تو کاتێ فەرمای بێکی، چونکە خەتیبە ئەبێ ئامۆژگاری خەڵک بکات لە هەموو شتێک لە هەموو بابێک، بەڵام سێرەکی خۆی لە توانای نییە یان خۆی توانای هەنێشتری هەیە. یعنی وەکو ئیمام ئەحمەد ڕەحمەتی خوای لێ بێ زیاتر تەڵەبی علمی کرد حتا بەیانی بە دیار فانوسێکەوە بە دیار کتابێکەوە دانیشت یان بە دیار فەرموودەیەکەوە شەو نوێژی ناکرد با بلین حتا بەیانی، بەڵام فەرمانشەکەی بە خەڵکی کە شەو نوێژ بکەن بۆ کەسانی کە مەجالیان هەیە و توانای ئەوەیان هەیە. شەشەمین خاڵ اختیار افضل الکلمات بعیدا عن السب والشتم واللعن ئەو شتانە، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ المؤمن لیس بالطعان ولا الفاحش البذیء، ئینسانی موسڵمان تەعنە لێدەر نییە، تەعلیق لێدەر نییە. کەسێک هەنێک کەس هەیە یعنی سەر زمانیان تەعلیقە، بەس بتبینە تەعلیقت لێدا و لێش بە گاڵتەمە. کوردەواری ئەلێ نیوەی گاڵتە چییە؟ ڕاستە. ئینسان هەوڵدا یعنی ئەوەنە تەعلیق لە خەڵک نەدا، تانە و تەشەر لە خەڵک نەدا و جوێن بە خەڵک نەدا. تەواو بوو؟ 5 دقیقە مەوت حەدیسەکەی ترش تەواو بکەین. ئەڕۆینە سەر فەرموودەی هەشتەم. عن ابن عمر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله ويقيموا الصلاة ويؤتوا الزكاة فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام وحسابهم على الله تعالى. ئەلەم فەرموودەیە چەند فایدەیەک وەرەگرین ان شاء اللە، یەکەم شت بەڵگەیە ئەم فەرموودەیە لەسەر ئەوەی کە پەیامی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم عامە بۆ هەموو خەڵکی، چونکە پێغەمبەری خوا فەرمووی چی؟ أمرت أن أقاتل الناس. ناس کێیە؟ هەموو خەڵکیە، هەموو خەڵکی، عەرەب و عەجەم، یەهودی و نەسرانی و مەجوسی و مشرک، هەمووی. بەڵکو بۆ کێشە بۆ جنۆکەکانش. پێغەمبەری خوا ئەفەرمی علیه الصلاة والسلام وكان النبي يبعث إلى الناس خاصة إلى قوم خاص وبعثت إلى الناس كافة. ئەلێ من خوای گەورە ناردمێتی بۆ هەموو خەڵکی، بۆ جنۆکەکانش. ئەم فەرموودەیە بەڵگەی تیا لەسەرەوەی کە کافرەکان یەکەم شت ئێمە نابێش جەنگیان لەگەر بکەین. لا يبدأون بالقتال قبل الدعوة. ئەبێ یەکەم جار شتیان چی بکەین؟ دەعوەیان بکەین. بۆیە لە حەدیثی ئوسامە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێ ئوسامە دای لەو کافرەکە کە کوشتی کە شەڕی لەگەرێ کرد وتی چی؟ قالها تعوذا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هلا شققت عن قلبه. مع العلم ئەو کابرایە لە شەڕ و جەنگشا بوو بەرامبەر ئوسامە. و لە حەدیثێکی تر حەدیثی مقداد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە جەنگم بەرامبەر کابرایەکی کافر شەڕ ئەکەین، دای لە دەسێکم دەسێکمی بڕی، دوایی من زاڵ بوومە سەری خۆی کردە پاڵ دارێک توانیم لێی دەم بیکوژم، بیکوژم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لا. یعنی چی کاتێ وتی قال لا إله إلا الله هل أقتله، وتی لا إله إلا الله واتە ئەمە لە جەنگە بەرامبەر جەنگی و دەستێک چی بڕیە، بەڵام وتی لا إله إلا الله ئەبێ چی بکەی؟ نەیکوژی. بۆیە معنای ئەوەیە کافر تو یەکەم جار نابێ شەڕی لەگەر بکەی. ئەمە خەڵک بە هەڵە حاڵی بوونە لەم فەرموودەیە أمرت أن أقاتل الناس، یا هەنێک کەسێ بە خۆیان ئەوە بەکاری هێنن بۆی ئیسلام پێ ناشرین کەن، ئەلێن ئیسلام شەڕ ئەکا لەگەر هەموو خەڵکی. نەخێر شەڕ ناکەین لەگەر هەموو خەڵکیە ئیلا لە حاڵەتێ نەبێ کە چی؟ کە ڕێگریان کرد لە بڵاوبوونەوەی ئیسلام. و ئەم فەرموودەیە فائدەیەکی تر ئەوەیە کە بەڵگەی لەسەرەوەی کە لا عصمة للدم والمال إلا بالإسلام، خوێن و ماڵی هیچ کەسێ پارێزراو نییە ئیلا بە ئیسلام نەبێ. یان شەوەتا چی بکەین؟ ليس باسيكين لدهات إن شاء الله. وفائدة تر إن مجرد الإقرار بالربوبية لا يعصم الدم والمال. مجرد كشايتمان بيني أو مالو سامان وخويني هي نابت. يعني مجرد عفوا مجرد يعني باوري بخواها بيت بلي إيمانم با أو كخواي جورا پروردگارة أو مالو خويني ناباريزي إلا شي إلا كتوحيدها به، إلا توحيدها به. فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام. سؤالك قال سبب تشريع قتال الكفار بوشي إما جنگك نقر كافر كان؟ ولام الأصل في تشريع الجهاد نشر الدين. أصل لا أو لويك خواي جورا جهادي مشروع كردو بو مسلمانان كبيكن چییە؟ کە دینی خوای پەروەردگار بڵاو بێ. بۆیە هەچ کەسێ ڕێگری بکات. لە دینی ئیسلام ئەبێ چ بکەین؟ شەڕی لەگەر بکەین. و بۆیە ئێمە کەسێک کە ذمی بێ، معاهد بێ، مستەئمن بێ، ئەمانە شەڕ لەگەری ناکرێ. کافرشە و لەناو وڵاتی موسڵمانانشە ئەژێ. ئێمە بۆیە وتمان یەکەم شت کە تۆ لەگەر کافرەکانەکەی جەنگ نییە، بەڵکو دەعوەکردنە. ئەگەر ڕێگریان کرد ئەو کاتە چی ئەکرێ؟ فالعلە الشرعیە تذلیل طریق الدعوە، عیللەی شەرعی بۆ تەشریع کردنی جیهاد چیە؟ ڕێگای دەعوە بۆ ئیسلام خۆش بکرێ، ئەگەر ڕێگر هەبوو لە بڵاوبوونەوەی دینی ئیسلام ئەو کاتە ئەگەر بە دەعوە کردن و بە جزیە و جزیە و ئەو شتانە لا نەچوو جزیە ئەو کاتە چی ئەکرێ؟ شەڕیان لەگەر ئەکرێ و جەنگیان لەگەر ئەکرێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سرەیەکی ئەنارد پێیانی وت چی؟ ئەیوت بانگیان کەن بۆ ئیسلام، ئەگە قبولیان کرد فبها ونعمە، ئەگەر قبولیان نەکرد پێیان بلێن جزیە بدەن، ئەگەر جزیان دا وازیان لێ بێرن، ئەگەر ئەوشیان قبول نەکرد ئەو کاتە جەنگیان لەگەر ئەکرێ. فمن لم يكن يبدأ بالقتال ولم يقف من لم يكن يعني يبدأ بالقتال يعني لە کافرەکان یەکەم شت جەنگی هەڵنەبژارد و نەهات جەنگ بکا لەگەر موسڵمانان ولم يقف حجر عثرة في طريق الإسلام فلا يقابل أو فلا يقاتل ئەو کەسەی کە ڕێگری نەکات لە دینی ئیسلام ئەوە شەڕی لەگەر ناکرێت و جەنگی لەگەر ناکرێت. لذلك يشرع في الجهاد آداب عظیمە بۆیە لە جیهاد ئادابی زۆر جوان و پیرۆزمان هەیە لە ئادابەکانی ئیسلام یەکی لەوانە چییە؟ کە ئافرەت ناکوژرێ، ئینسانی بەتەمەن ناکوژرێ، منداڵ ناکوژرێ، کەسێک کە ڕاهب بێ، عالم بێ لە هینەکەی خۆی کە پەیوەندی بە شەڕەوە نەکرێ نەبێت ناکوژرێ، دارێک نابڕرێ. بەڵێ بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیفەرموو اغزو فی سبیل اللە و بسم اللە ولا تغدروا ولا تقتلوا امرأة ئەو تر ئەو شتانە. بەڵگەیەکی تر ئەوەیە دلیل علی ردە رد ما قاله الفلاسفة أن أول واجب على الإنسان النظر والتفكر بالواجب الأول على الإنسان التوحيد. فلاسفە ئەلێن یەکەم شت کە واجبە لەسەر مرۆڤ چییە؟ کەوەیە کە تەفەکوری هەبێ و نەزەر بکات لە کەون و کائینات، بەڵ واجب یەکەم چیە؟ تەوحیدی خوای پەروەردگارە. و قولی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم الا بحق الاسلام فيه دليل على أن النفس يهدر بسبب آخر بسبب آخر غير الكفر. یانی هەندێک کەس یانی بەس کوفر هۆکاری ئەوە نییە کە بدرێ لە ملیان هۆکارەکانی تر چییە؟ یەکێ بکوژێتەوە یان محسن بێت و زینا بکە بەڵێ یان المفارق لدینه ئەم فرمودەیە بەڵگەی تری لەسەرەوە فائیدەی تر ئەوە تعظیم حرمة دم المسلم چونکە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەفەرمێ المسلم على كل المسلم على المسلم حرام چونکە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەفەرمێ لەم فەرموودە فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم و فائدەیەکی تر لەم حەدیسە کە ئێمە حوکم ئەکەین بە ظاهر ظاهری ئەو کەسە کە شایەتمانی هێنا دوای ئەوە نوێژەکانی کرد و زەکاتی دا ئەوە شەڕی لەگەر ناکرێ و ئەوە لەسەر موسڵمانان حەساوە حسێبە ئەگەر بێت و منافقش بێت ئەگەر بێت و منافقش بێت چونکە ئێمە نازانین لە دڵی چی هەیە دڵەکان لە لای خوای گەورەیە خوای گەورە خۆی زانێ چی لە دڵەکان هەیە وصلی الله وسلم علی نبینا محمد جزاکم گردن مازاک نەختێ تاخیرمان کرد بەس وتمان با فرمودێتر تەواو کەین.